ڕۆژی دووهەم لەبەردەم دادگای سلێمانی خۆپیشان دان و ناڕزاتی دەردەبڕن بۆ وەرگرتنی زانیارییزاتە دەچمە لای پەیامدەری کێنە بڕارنامەیەک بڕیار سڵاو دەبێت و ئەم کاتت باش بۆچی پاسەوانان فشار دەکەن. بەڵام کاتت باش وەکو دیارە پێشتریش ئاماژەم پێکرد ئەمان بڕیارەکەی خۆیان قسەکەی خۆیان بردەسەر لەبەردەم دادگای سلێمانی هەر لە بەیانی زۆر دەرگیان لە دادوەر و فەرمانبەر و پارێزەر و هاوڵاتیان و ئەوانەی کە مامەڵەیان هەیە لێرە ڕاگرت بەڵامی تر دوای ئەوە بڕیار قسەیەکیان بۆ هاوکە دانیشتن کە لەگەڵ بەرەبەرایەتی پۆلیسدا ئەمان هەر ڕەتیان کردەوە خۆشیان ئەوانەی کە لێرەن تەقسیم و زەڕبێکیان کردووە ئەم حکوومەتە گەر 5 ملیارد دیناریش دابین کا بۆ نزیکەی 52000 پاسەوانی حکومی و حزبی یەکی 100000 دینار بۆ مووچەکان زیاد بێ ئەگەر ئەم 2 ملیارد سەرۆکی حکوومەت زیاد کردووە یەکی 40000 دیناریان بۆ زیاد بێ وان هەر لە ڕێگاوە ڕەتیان کردەوە کە ئەم 2 ملیارد و 3 ملیارد و 4 ملیارد دادی ئەوان نایە ئەوان یانەوێ مووچەکان هاوشێوەی هێزەک ناوخۆکان لە سادە بۆ لە ساسی لێ ببڕێت من دەچمە لای بەشێکی زۆر لەوانەی کە لێرە خۆپیشاندان و ماگرتنیان ئەنجامداوە ئەو دوای ئەوەی کە وەڵامێکتان بۆ هاو فشارەکەیەوە گەیشتە شوێنی خۆی ئایا هیچ وەڵامێکیان نانەوە دوێنش سەرۆکی حکوومەت 2 ملیاری زیاد کردو 2 ملیارد کیفایەتە بۆ یەوە جا 2 ملیارەکە گەر تەوزیەکە 250 پارە تەبعمان دەست ناکەی ئەوانەیە کە زیان کردو بۆ بە حزبەکانی خۆیان زیاد کردووە سەدە زارم لێ بۆ زیاکە دوایی لەولاوە پنجام پاشەکە و لیەگاتەوە چکە هەر زیاییکە و لیە بڕێ زەمانای وا هیچمان بۆ نەکراوە نەخێر بەڵێ هیچ وەڵامێکیان هەبوو لە بایانی فشارتان کردو دەرگای دادگاتان داخستووە نا وەڵا تا ئێستا هیچی وەڵامێکیان نەداواتەوە پێمان ناوەڵا ئێمە داوای حەقی خۆمان ئەگەین هیچ مەجبور نین بین لێرانە بکەین بەس داوای حەقی خۆمان ئەگەین ئێستاش بۆ خۆیان کێشەیە نییە و ئەو خەڵکەشان کردوتە هینەوە دەمێکەڵێ مەعاش زیادەکە دەمێکەڵ نییە و دەمێکەڵێ هەیە و ئەمە ئەوە خەڵکەکان چەواشە کردو بەڕاستی کەس بۆ لە خۆشی ناتوۆتە ئێرانە هەمووی کرێچیە هەمووی پارەی نییە ئێوە لە بەدەم دەرگای دادگا دانیشتم وەکو هاوڵاتی هاتوویان هەر وەکو پاسەوانەکان لێرە باشە وەکو پاسەوانەکان ئەمەی باسی دۆخی ژیانتان بۆ کەن کە کاریگەری ئەم بارودۆخە لەسەر ژیانی کاریگەری زۆر زۆر زۆریش کابرا بە پاسەوان هەیە کاکە کرێچیە مناڵیە نەخۆشی هەیە بە 400000 دینار بە 3 مانگ 4 مانگی جاکاکە وەرەگی بە 90 ڕۆژ لەگەڵ بەرپرسەکان دەوام مەکەین لە سایە 65 جەمەی گرۆ لە سایە 30 ئەوانی گرتووەتەوە کاکە بۆ جیاوازی لە بینی ماکە بەخێر بەسەر چاو وەڵای کاریگەرێکی یەکجار زۆری لەسەرە من خۆم نەخۆشم 3 مانگە ئایادەم پێ نەکراوە ئەو عیلاجەکان ما یعنی ئەمڕۆ بە قەرز هاتووم کە بچم عیادەیە بکەم بۆیە داوای حەقی مافی خۆمان دەکەن ئەوان لەگەڵ ئەوەش حسابی پاسەوانی بارەگا حزبیەکانیشیان بۆ نەکردو ئێوان سەتا 5 و 8یان لێ دەبڕدرێ ئێمە سەتا 65مان لێ دەبڕێ ئەگەر وێنەکانتان نیشان دات هاوکارم دەرگای دادگاداخرا بە ڕووی فەرمانبەران و ڕووی مامەڵەی هاوڵاتیانیشان لێرە ئەمان سوورن لەسەرەوەی کە لانی کەم هەر نەبێت من حەزەکەم وێنەی بەشێک لەو هاوڵاتیانیشتان بۆ بگوازمەوە ئەوانیش لەسەر شەقام و شۆستەکانی بەردەم دادگا دانیشتوون ئەوانش هاوشێوەی خەڵکی تر معاناتی ئەویان هەیە کە لێرە مامەڵەکانیان ڕایی ناکرێت هەر جگە لەوانەیە کەم هاوڵاتیان لێرە دانیشتوون هەموو دەرگاکانی دادگا بە ڕووی هاوڵاتیان داداخراوە ڕەنگ کاریگەری خۆی هەبێت لەسەرەوە دەستمەنام دوو هاوڵاتیم کاتتان باش بورە دیارە بەشێکی زۆر لەوانەی کە هاتوونە تێرە هەریەکە و بۆ کارێک هاتوون بەڵام ئیشەکانیشیان ڕایی ناکرێت دایەوە لەکەی والا لە بەیانە لێرە دانیشتم بە قوربانە بم مامەڵەکەتان چییە وەڵای من وەفادنامێ باوکمە قەسام شەرعی دەرێنە بە قوربانم ئەمری خوای کردووە کورە نا والا هیچمان بۆ ناکرێت جا ئەمە 3 ڕۆژ دەوامەیە ئەگەر دەوام نەبێ هیچمان من ئاوە ڕەمەزانی ژا هیچمان بۆ ناکرێت تۆ زێم عاشێ لەبەر معاشەکەی بە قوربان وە گوتم یعنی بەشێکی زۆری لەو خەڵکانی لێرە هەر هەیەکە و بە زۆرێک بۆ ئیش و کارێک هاتوونە تێرە بەڵام دەرگایان بەڕۆ داداخرا و خۆپیشاندان و ماگرتنی پاسەوانانی شەر بەردەوامی هەیە و ئەوان دەڵێن هەتاوەکو حکوومەت مووچەکان لە سادە بۆ لە ساسی هاوتانەکان ئێمە بەدەم دادگا چۆڵ ناکەین و لاینی کەم لە خۆپیشاندان بەردەوام دەبین بەڵێ سوپاس بۆ پەیامدەری کێنن کە لەبەردەم دادگای سلێمانی لەگەڵمان بوو